دوای سالک بسر راگانی کۆتاییاتنی شەڕی داعش جارێکی دیکە هاوڵاتیانی عەرەب بەرەو شارەکان یەرێمی کوردستان دێنەوە. هۆکارەکەش بۆ خراپی بارودۆخی ئەمنی پارێزگاکانی دیکەی عێراق دەگەڕێتەوە. گەڕانەوەی خێزانە عەرەبەکان جوڵەی خستۆتە نێو بازاڕی کڕین و فرۆشتنی زەوی و خانوبەرە. بەڕێوەبەری گشتی تاپۆی خانوبەرە لەبارەی خاوەنداریکردنی زەوی و خانووە دەڵێ بە گوێرەی دەستوری عێراق هەموو کەس مافی خاوەندارەتی هەیە و بە مەرجێک خاوەنی ڕەگەزنامەی عێراقی بێت و نەبێتە هۆی گۆڕینی دیموگرافیای پارێزگاکە. زیاتر ئەو هاوڵاتیانەی کە لێرە نیشتە جێن زیاتر لە بەکرێ لە ناوخانووەکاندان، لەبەر ئەوەی خۆتان دەزانن کڕین ئیمکانیاتی مادی دەوێ، هەموو کەسەشیش ئەو ئیمکانیەتە مادیەی لەدەست نییە و لەبەر ئەوەی نسبەیەکی هەیە مەسەلەن کڕین و فرۆشتن، بەڵام بەو ڕێژەیە نییە وەکو مەسەلەن هاوڵاتیەکی نیشتە جێی هەرێمی کوردستان کە خانوو بەخۆی دەکڕێ یان دەفرۆشێ. ئیوان ڕێژەیەکی دیاریکراوە ئەوەی کە ئیمکانیەتی هەیە کڕین و فرۆشتن لە نووسینگەکانی بەکرێدان و فرۆشتنی خانوبەرە لە هەرێمی کوردستان ماوەی دوو مانگە جوڵی تێکەوتووە. بۆ کڕینیان بۆ بەکرێدان زۆربەیان هاوڵاتی عەرەبی ناوەڕاست و باشووری عێراقن. خاوەن نووسینگەکان دەڵێن ئەوان جوڵەیان خزوەتە بازاڕەوە. کرێ ئەوان ڕۆویشتنەوە زۆر خانوویان بەتار کرد، کرێ سەبرە دادەبەزی هاتە سەر 250. ئەو فترەی کە هاتنەوە دەوری دوو مانگەکە دێنەوە کرێ بوویتۆ 300-325، ئەمە وەکوو منتیقی خۆمان ئەو بازارە ئەو جوولە جوولەی تێدایە، ینیمانی عەرەبەکانە، ئەگەنا عەرەب بڕوە هیچ ئیشەک نامینێ بەو نەوعی عقارات. جگە لە کڕین و فرۆشتنی خانوبەشێک لە هاوڵاتیانی عەرەب سەرقاڵی کاری ڕۆژانەیان و بۆ پەیداکردنی بژێوی ژیانیان. شارەکانی یەرێمی کوردستان بۆ هاوڵاتی عەرەبەکانی باشوور و ناوەڕاستی عێراق بۆتە پەناگەیەکی ئارام. ئەمە ژوای کردووە بەهۆی ئەو قەیرانە داراییەوە ڕووی لە هەرێمی کوردستان کردووە، هاتنیان بۆتە هۆی سوودگەیاندن بە جموجوڵی بازاڕ و هاتنی پارە بۆ بازاڕەکانی کوردستان. خوشمەند سادق کوردستان 24 هەولێر.